مامۆستایانی وانەبێژ لە بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن بەردەوامن لە پاڵەوەشدا لە خۆپیشاندان و گربوونەوەی ناڕەزایی لە سلێمانی وانەبێژان دەڵێن بە هیچ بژاردەیەکی دیکە جگە لە دامەزراندن ڕازی نابن و حکومەت وەڵامی داواکاریەکانیان نەداتەوە بەردەوام دەبن لە بایکۆتکردن هاوکات ڕێکخراوێکی بواری گەشەپێدانی قوتابیانیش پاڵپشتی خۆی بۆ داواکاری وانەبێژان دووپات کردەوە ئێمە ئەم پرۆژە نائینسانی و نائەخلاقی و ناپەروەردەیی ڕەدەگەینەوە داوا دەکەین وشەی وانەبێژی لە پیشەکەمان بکرێتەوە ڕاستەوخۆ دامان بمەزرێنن لەبەری پێویستان پێمانە ئەگەر دامان نامەزرێنن و بیانی و جۆرا و جۆری داراییتان هەیە فەرمون بەو پارەی کە دیاریتان کردووە بمانکەن بە گرێبەست و هەمان ئیمتیازاتێک کە مامۆساکی میلاکەیەتی بۆ ئێمەشی بەڕەوا ببینن ئێمە داوای پارەمان نەکردووە ئێمە داوا ئەکەین مافمانە بێ من پێنج ساڵەوانە بێژم مامۆسای پۆلی دوانزەم بۆچی ناتوانم لە ئیمتیحانی کۆتایی پۆلی دوانزەیا ببم بە چاودێر چونکە مافم نییە چونکە وانەبێژم لەبەرەوە من ئەمەوێت بوشەی وانەبێژیم لێبێتەوە ئەمەوێت وەکو میلاک مافم هەبێت لە گرفتێکی زۆر زۆر بۆ پەروەردەکان دروست بۆ بە تایبەتی پەروەردەکانی دەرەوەی سلێمانی بە نسبەت مەکتەبی ئێمەوە مەکتەبەکەمان داخراوە چونکە یانزە وانەبێژی تایە پەکی کەوتووە خوێندن لەو مەکتەبەیە ئەگەر کێشەی قەیرانی دارایی قەیرانی دارایی تێپەڕیوە نەوت بە ٨٥ دۆلارە کێشەی دارایی نەماوە قەیرانی دارایی تێپەڕان و حکومەتی دەرم دووەم پێویستی پێیانە ئەم خۆی موافقەی کردوهیان ٤ ساڵە مامۆسایە وانەبێژە ئەی بۆ دیاننامەزرە بۆ نیان کاتە میلا و کێشەی خۆی پێچارە سەرکات ئێمە بە هەموو شتێک پشتگیریان لێ یەکەین ئەمە تەنها کێشە ئێوان نیە کێشە هەومانە لە دەربەنی خان چەمچەماڵ سەی سادقیش وانەبێژان بەردەوامن لە فشارە مەدەنیەکانیان بە ڕێگەی گرتبوونەوە و خۆپیشاندانی هێمنانە بۆ داواکردنی مافەکانیان وانەبێژان دەڵێن ئامادەن ساڵێکی دیکەش لەسەر شەقام خۆپیشاندان بکەن بەڵام ئامادەنین جارێکی دیکە لە ژێرناوی وانەبێژ لە قوتابخانەکان وانە بڵێنەوە کردووە ده ساڵە تەخەرروجی کردووە وانەبێژە یعنی وانەبێژیش ئەگەر حەقێک مان هەبێ وەکو مامۆسایەکی میلاد مانگانە حەقەکەی خۆمان وەرگرین ئێمە هەرچەند کەمتریش هەر باشترە بەڵام ئێمە چۆن وەریەگرین لە کاتێکا وەکو کرێکارێکی ڕۆژانە مامەڵەمان هەیە لەگەڵ حکومەتە کە کرێکارێکەش بە ئاسانی بمان نادرێت ڕۆژێ ئوتڵە بێ ڕۆژێک ئەگەر دەوام بە بۆنەی باوباران و ڕێگەکە دابخرێت ئێمە ناتوانین بڕۆینەوە بەدەوام بایکۆتی هۆڵەکانی خوێندنمان کردووە بە مەبەستی گەیشتن بە مافەڕەوەکانی خۆمان چونکە ئێمە هیچ مافێکی سەرەتایی ترین مافمان نییە کەوا وانەبێژ وەکو مامۆستایەک لە قوتابخانەکانە ئێمە تەنها کێشەی موچەمان نییە کێشەی ئەومان هەیە ساڵانە ڕووبەڕووی میلاکە بینەوە کاتێک میلاکە بێتە مەکتەبەکەمان ئەبێ ڕاستەوخۆ و مەکتەبە بەجێ بێڵین بەڵێم وەکو مامۆستایانی وانەبێژ ئەمە بڕیارێکی گشتیە و لە هەڵقوڵاوی ناخی هەموو مامۆساکی وانەبێژە کە لە قوتابخانەکانیان جێهێڵاوە ئەوە بۆ ڕۆژی دەهەم ئەچێ تەواوی مەکتەبەکانی ئەم شارە بێنازن لە کاراکتەری سەرەکیان کە بریتیە لە مامۆساوە تەلەبەکان ڕۆژانە ئەچن تەنها جانتاکان لە شان ئەکەن و تەنها ئەویان بۆ ماوەتەوە جانتاکان هەڵەگرن و لەو سەرەوە بە خاڵی ئەگەڕێنەوە ئەو دارە دووداریەی کە یان خوێند بەردەوام نیە و ئێستا نایخوێنن لەبەرەوە داوا لە حکومەتەکەین چی دیبە ئەم ئازارە بەردەوام نەبێت داوا لە حکومەتەکەین مامۆسای وانەبێژ بایکۆتی نەکردووە مامۆسای وانەبێژ وزەی لێبڕاوە مامۆسای وانەبێژ ئەو وزەیە کە پێویستیەتی بۆ ئەوەی پێی بەردەوام بێ ئەو وزەیە مەفروزە حکومەت دابینی بکە هەرچەندە خۆپیشاندانی مامۆستایانی وانەبێژ لە شار و شارۆچکەکان پێی ناوەتە ڕۆژی دوانزەهەمەوە بەڵام هیچ بەڵێن و تەنانەت قسەیەکیش لەبارەی دامەزراندنیانەوە نەکراوە ئەوانیش دەڵێن بەردەوامی بە بایکۆت دەدەن تا ئەو کاتەی چارەنووسیان یەکلایی دەکرێتەوە ڕامیار ئۆسمان کەناڵی پەیام سلێمانی